ڕۆژ لەگەڵتانین لە بەرنامەی ڕۆژێکی نوێی ئەمڕۆمانە جا ماشەڵڵای لێ بێ ڕەشەبایەکە ئیتر ئەوەی کە شاری سلێمانی بەناوبانگە بە ئەو ڕەشەبایە ئەمڕۆ ڕێک ئا ئەوەیە ئەمڕۆ لەگەڵتانین بەرنامەی هەینیانمان بێگومان ئەزانن تایبەتترە چونکە ڕەنگ و بۆنێکی وای هەیە کە پێوەی دیارە هەینیە من و سەرکۆ لەگەڵتان نەبین جا سەرکۆش ئەگاتە لام بەڵام لەم بەشەیا با پێتان بڵێم کێ لە لامان ئامادەیە، خاتوونێکی دەست ڕەنگینمان لە لایە، ئەوەی کە ئەوترێت کوردەواری وتەنی دەستاوی خۆشە، دەستاوی خۆشە لەگەڵیشیا بە سەلیقەیە، چونکە لە یەکەم بەشی بەرنامەکەی ئەمڕۆمان فێرمانەکا بە شێوازێکی تایبەت و جیاواز مریشک خۆشی بکەین و دواتریش بیبرژێنین. بۆ ئەمڕۆ زۆر زۆر گونجاوە، چونکە ئەمڕۆ هەینییە، لە ماڵی زۆربەمانا کەباب و تکەی مریشک و ئەمانە ئامادە ئەکرێ، بەڵام هەر یەکەو بە دەستووری خۆمان، جا خاتوو ڕۆژین کە ئەو خاتوونە چێژلێنەرە بەتوانا بە سەلیقەی کە ئەمڕۆ لە لامانە، ئەو ئەو شێوازە تایبەتە جیاوازەکەشمان فێرەکا. کاتە با بڕۆمە لای و بۆ ئەوەی کە ئیتر خۆی باسی ئەوەمان بۆ بکا ئەم مریشکەمان چۆن بۆ خۆشەکا، چۆن ئەیا لە شیش. ڕۆژین خان سڵاوت لێ بێ، سڵاوت بەیانیت زۆر باش. سەحەر خان، بەیانی باشی؟ تۆ باشتر باشی زۆر سوپاس ڕەشەباکەی و دەکەم. ئەو هەوای مبەڕیدەکەش یا لە قژی من ئەروەڵا تێکەڵ ماشاڵا بووە بە بایەکەی جارێ. زۆر بەقوەتە. ئەرێ بەخوا جا من تازەش چاک بوومەتەوە تۆزێک ئەها ئەم پەتایم گرتبوو سەلامەتی ئیتر ئیشەڵا. ئا ئەمە تۆزێک بۆ من باش نیە ڕاست دەکەی. بەیانیت باش بەیانی تۆ باش باشی سوپاست شکور دەکەم زۆر سوپاست دەکەم یخوا مەمنون بەخێر بێی زۆر سوپاست ڕۆژین دەکەم خان مەمنون. چیمان بۆ ئامادە ئەکەیت؟ زۆر سوپاس خۆشحاڵ بووم کە ئەم دەرفەتەتان یا بە من کە لەم پڕۆگرامە بەشداری بکەم و من پیشەم دروستکردنی خواردنە خۆم. ئەمڕۆ ئیشەڵا سنگی مریشک خۆشەکەین. بە چی؟ بۆ برژاندن خۆشیەکەین. بە چەند کەرەستەیەکمان داناوە وەکو ماست و بیبەری تون، دۆشاو، ڕووبە هەنار، کەچەپ، دەرمانی مریشک. ئەم دەرمانی مریشکە گیراوەی خۆتە هەر لە بازاڕ هەیە چیە هەرچەند لوتیشم زۆر باش ئیش ناکات بەس نا وەڵا لە بازاڕ زیاتر هەر ئەبێ ئەها داوا بکەن عەتارەکان بڵێن دەرمانی مریشک مریشک بەڵێ باشە عەتارەکان زیاتر تەجروبەیان هەیە بۆ داو دەرمان و ئەو بە شتانە سەلیقەی خۆیان ڕێکی بزەبت ئەخەن ئا ڕۆزماری. هەندێک ڕۆزماری فرێشیش باشە فەرموو. ئیتر زەڵاتەیەکی خۆشیشی بۆ دروست دەکەین. باشە بەس ساقەکاتە دەست پێ بکەین زۆر سوپاس. ئەوەشی یارمەتیت پێویست بوو پێم بڵێ با منیش یارمەتیت بەیم. دەستەکانت خۆش بێ و زۆر سوپاس سەرت خۆش بێ لەشت ساغ ئەمە لە بێ خزمەتە زۆر سنگی سوپاست مریشکی دەکەم. پێویستە وایە؟ بەڵێ بەڵێ. ئەمەی کە تۆ نەکەی بۆ نمونە بە ڕان بە باڵ ئەمانە شەکرە یان سنگەکە خۆشترە؟ وەڵاهی تۆزێ ئەو ئاسانترە عادەتەن باڵیش زۆر ئەکرێت و ئێستا من خۆم کە ئەچین بۆ سەیران و شت هەر مریشکەکە ئەکڕین ئیتر شتەکانی تریشی بەکارئەیەنم ها یانی بۆ برژاندنەکە ئەویش هەر خۆشە تۆزێ ژن حەزی لە بابەتی ئێسقان و ها ئەم شتانە هەیە خۆشە ئەوانەش بەس ئیتر نیوەی تامی تۆزێ ئەو برژاوە لەو ئێسقان جا ئێسقان کوێ بۆ بالضبط. نمونە ملەکەیەتی پشتەکەیەتی ئاوانە هەر زۆر بەچێژە. ئەروەڵا زۆر زۆر خۆشە. باشە با منیش وەڵا دەستکێشەکە لە دەست کەم لە پەناو یارمەتیەکت بم. دەست خۆش بێ یاخوا لەشت سەرت ساغ خۆش بێ. بێ جا یەک دەستکێشە هاوڕێیانەکە دەستکێشێکی ترم بەنێ ئەزیەت کێشن جا ئێستا سەرکۆش دێ داوای دەستکێشەکە ئێ پێمان بڵێ چی ئەکەی؟ سنگەکە ورد دەکەین باشە. عادەتەن بۆ برژاندنیش یەعنی نابێت زۆر زۆر گەورە بێ و زۆر زۆریش بچووک بێت چونکە ئەگە زۆر گەورە بێت ئەها ناوەکەشی جوان نابرژێت. وایە. ئیتر گە زۆر زۆر بچووکیش بچووکیش بێ بە بێت شیشەکەوە هیچی بڵێ نامێنێتەوە. بەزەبت ئەسووتێ یانی ئیتر ئەبێت مامناوەند بێ. پلی ئاوانە. بەڵێ ئیتر ئاوا زۆر باشە. ئەها. و وردیەکەین و. جنک جنکەکەیت و. بەڵێ. باش. با منیش لە تەنیشتەوە وەڵا یارمەتیەکت بەم مادام وای لە ئێ زۆر باشە. تانە با زوو تەواوم بێ. سنگی مریشک عادەتەن خۆشە بەس بۆ سەیرێکم گەشت کە و بزانە سەیران. ئا ئەمە ئێ زۆر باشە قەبارەکەی دەست تەواوە. خۆش بێ دەست خۆش بێ. سەرە خۆش بێ ئێ سنگی مریشک وتت خاتوو. هەم ئاسانە و خۆشە و یەعنی ناسکیشە. خۆی هەندێک کەس ئێستا بۆ نمونە من لەوانەم سنگی مریشکم پێ خۆشە کەسی وا هەیە ئەڵێ بۆ نمونە بۆ برژانی مریشک ڕان خۆشترە تۆزێک چەورترە ڕاستە کە ئەیبرژێنی سنگ تۆزێ وشکە بەڵام ئەگەر خۆشیکەی پێم وابێت ئەو وشکەی ناهێڵێ. بەڵێ بەڵێ خۆشترە یانی شتێکی تامێکی جیاوازتری هەیە. وایە. تۆ یانی ئەوە تەڕ دەرەچێ کە بۆ منە ئەو هەموو شتەی تێ ئەکەیت خۆشە ئیتر تامەکەی. ئەوە کە ئەڵێن وشکە. ئەو کێشەی نامێنێ. بەڵێ. باش جا خۆی موهیمی ئا ئەم ئیشە چەنێک لە خۆش کردنەکەیایەتی ئەوەنەش لە بەشی شۆ کردنەکەیەتی وایە بالضبط زانی ڕۆژین خان؟ چۆنە ئیسا ئەم ئەم شتانە یعنی ئێستا هەندێک کەس هەیە ئەڵێ مریشک بۆ نمونە بۆن ساردی لێ من کە خۆشێکم یان کە لێی ئەنێم بەڵام ئەمە چەند ڕاستیەکە زۆر پەیوەندی بە شتەکەوە نییە سنگی مریشکەکە بۆن ساردی لێوە باوەڕم لە سایانەوە پەیوەندی بەوە هەیە کە بۆ منە چۆن لێی ئەنێ یان چۆن ئەی برژێنی یانی چی تێ ئەکەی باشە ئیتر ئەو قسەیە زۆر ڕاستە کە ئەڵێ خواردن دروستکردن هونەرە یانی ها هەندێ شتێ کورە لە خۆتەوە هەنێ شت تێکەڵاوەکەی ئیتر تامی ئەو شتە ئەگۆڕێ ها. کەواتە لەوانی وا حەزت لە داهێنانە لە من چێشتنان و ئەرەوەڵا جا من وایە؟ قیاس و شتیشم نییە هەر بۆ خۆم ئەها. لە گۆترە ئاوا شت تێ ئەکەم و ئیتر لەم سوپاس بۆ خوا ڕۆژانەیا زۆر باشیش یەکێ دەرەچێ. لە هاوڕێیان باسی کرد ئەیوو ئەگەر میوانمان ئەبێ کە بەڵێ. دایکم چێشت لێ ئەنێ بەڵێ. ئەیوو وەڵا خەریک بوو بڕۆم ئەیوت باسی لەوە کرد ئەیوت کە دایکم بۆ نمونە برنج دروستەکا بۆ میوان بەڵێ. ئەیوت هەر بۆ نمونە ئەها هەیە هەنێ کەس عەیارەیە و دایکم باوەڕی بە عەیارە نیە هەر بە دەست جیایە کاتەوە یان بە قیاسی چاو جیایە کاتەوە پێی ئەڵێن ئەڵێن دایکە گیان ئا ئەوە کە تۆ جیای ئەکەیتەوە زۆر دێ چونکە تۆ بۆ نمونە دوو نەفەر میوانمان هەیە تۆ زۆر زیاتر لە دوو نەفەرەکە دروستەکەی ئەویت ئەوە باوەڕی بەوە نییە ڕاستە بەڵام وەڵا. زۆر جاریش ئەوە خۆشتر دەردێ وایە؟ بزەبت یانی کەشت قیاسی تێکە و نازانم من بەلامەوە زۆر هین نییە جا زۆر تۆ خۆش سەیری کە ئەو دەرناچێ. ئێسقانە ئەو چەند بە سەلیقە لێی کردەوە هەرچەند هی منیش وەڵاهی خۆ خراپیش نەبوو ئێسقانەکە من لێم جیا وەڵا من تر کردەوە. کون و کەلەبەری زۆر تێکم وەڵام با خەسار نەبێ ها. وایە حەیفە. ئەرەوەڵا. حەیفە. ئیتر مریشکی برژاویش خۆشە. باڵێ بێگومان ئامە من دوای پارچە پارچەم کرد ئیشەڵڵا کە بەردەستیەکەم دەست تەواو خۆش بێ بووبێت وەڵا تەواوە؟ ماشاڵا کابانی باشە سپاس زۆر دەکەم جوان دیارە دەستەکانت جا خۆش ئەمە بێ. نەخۆشە ئەها هانت ئەیەن بزەبت. ئەو پاژنەی پێڵاوەی من ئەخیرن گیری خوارد لەم ناوەیا ئێ پێمان بڵێ ئێستا دوای ئەمە کە ئەگەر یارمەتی بێ تۆ ئیشی خۆت بکە با من ئەو پاژنەی پێڵاوم لێرە دەرکەم زۆر ئەرێ باشە ئاگام لێ بێ ئاگام لە خۆ بێ. ئەرێ بەخوا چونکە ئەمە تەختە تەختەیە پاژنەکە لە ڕاستە بینە گیرەخوا وایە وەڵا. پێمان بڵێ ڕۆژین خان گیان. مریشکەکانمان پارچە پارچە کرد. بەڵێ. ئەوە تۆش ماشەڵڵاو لێ بێ ئەوە نەت نەما تەواوی کەی دوای ئەمە قۆناغی خۆشکردنەکەیەتی وایە؟ بەڵێ. جا دوایی ئا ئەم ها دەستەکانت هیچ کە خۆش بێ. خۆی چەنێکی پێ ئەچێ قاپ و قاچاخ شۆردنەکەی ناخۆشە وایە؟ ئا ئەرەوەڵا ئا بەس ئەوەشم زۆر. تۆزێ ئەمان قاپی کەمترە هەر دوو سێ قاپ بەکارئەهێنیت و تەواو باش باشترە. بەردەستت چۆڵ کەم. ئەمانەو پێویست نیە وایە؟ دەست خۆش بێ نەوەڵا ئەمانە ئەمانە تەواو باشە دەست خۆش بێ ئیتر عادەتەن ئەم مریشک کە بەردەستە تۆز چۆڵ ئەمە نەخۆشە بەردەستە چۆڵەکەم ئەرەوەڵا زۆر خۆشە من کە خۆم ئیشەکەم لە ماڵەوە یەکسەر لەگەڵ دەستی خۆما سوزگی و قاپشتەکاشم ئیتر دوای زۆر خۆشە قاپ کەمە بێتەوە هەر زۆر زۆر بەچاوت ئەها کە چۆڵە بێت بزەبت خۆشترە و زیاتر مسەیتەریە ها کە شتەکانی تری لێ نەما شپرز نییە قەرەباڵغ نییە بەڵێ بەڵێ ئێستا چی پێویستە؟ وەڵا ئیتر ئێستا شتەکانی تێکەڵەکەین تر عادەتەن مریشک کە بۆ منە بۆ دەرەوەیە خۆشکردن مێشە بێت جا بە تایبەت ئەم ئەرەوەڵا فەترەیە بچی بۆ سەیران وەڵڵاهی پێم وابێ لەبەر وایە مێشوولە و مێش و هەنگ و ئەمانە هەنێک جار چێژ لە سەیرانەکەش وەرناگری. ئەرەوەڵا تە فەرموو. هاوینان وایە هاوینان مێش و مەگەز و حەشەرات باڵێ زۆرە. ئیتر دەرەوەیە بێ تۆزێ بنیام ئەرەوەڵا سەربازیش بێت. بزەبت دوو کەوچک ماستی تێکەین ئەها. ئینجا مریشک خۆشکردن ڕاستی هەندێک کەس هەیە شتی تری تێکە یان بۆ نمونە سۆسی مایۆنێزیشی نووس بە مایۆنیزیشی تێکەن. تێ ئەکەن بەڵێ. ئەگەر با من ئەو زەیتە لە هاوکارانمان وەربگرم بە یارمەتی خۆت. دەستت خۆش بێ گوڵی گیان. سپاس بۆ تۆ ئای و دەست کێشەکەشت ئەی دەستەکانە خۆش بێت سپاس بۆ تۆ ئەوە دەست خوێکەمان خۆش بێ ئاخۆ. ئەوەش زەیتەکەمان ئەگەر پێویستە بە زەیت بوو دەست خۆش بێ ئاخۆ. فەرموو. دەست خۆش بێ. ئینجا دۆشاوی کە تەماتەکەشە بۆ زیاکە. ئەمانە مان تێکرد تەقریبەن ئیتر سەعاتێک بۆ سەعات و نیوێک ڕاستی تا بمێنێتەوە خۆشترە وای زیاتر هەڵیمژێ تامی زیاتر گۆشتەکە. ئەگرێ بەڵێ. ترۆ بە پێی سەلیقە. بەڵێ هی بەڵێ وا هەیە ئیتر حەزی بیبەری لەوەیە تون و تیژ بێ بەڵێ. زیاتریش بۆ بەکاربهێنە هی واشە کە نا کەمتری تێ بکە بەڵێ بەس بەڵێ. تامی ئەیاتێ هەر. بزەبت ئەرەوەڵا ئیتر عادەتەن سنگی مریشک ڕاستی هەتاوەکو نازانم بە ڕەئی من تۆزە ترش و مزر و تون بێ خۆشترە. تر ها تامی لێکەی خۆشە خۆی چونکە سنگ بێ تامە یانی ها تامی نییە بەس تۆزێ ترش و تون و ئەوانە بێ خۆشترە. وایە بە سەلیقەی کەسەکانش کەوتوە هی وایە حەزی لەوەیە زیاتر تامی گۆشتەکە بکا هی وا هەیە حەزی لەوەیە هەندێک بەهاراتی زیاتر باتە بەڵێ ئەمەش ڕووبە هەناریشی تێکەین. ڕووبە هەنارەکەمانە ئەم ڕووبە هەنارە هەر زۆر زۆر بە تامتر یە ئەرەوەڵا زۆر خۆشە. ڕەنگەکەشی جوانەکە. ئەرەوەڵا ئیتر من عادەتەن دایمە ڕووبە هەنار ئەکڕم ها ماڵان کە دروستیەکەن و ئەوانە تۆزێ ئەوە خۆشترە. هی خۆمان. بەڵێ بەڵێ تامی خۆشترە ئیتر ڕاستی من چەند دەبێ کە کڕم بەشی ئەو ساڵە ئەکات تا دێتەوانێ ڕوو بە هەنار دروست دەکرێتەوە ئەوە خۆشترە تامی. ئەمە کەچابەکە بوو. بەڵێ ئەمە کەچەپەکەشمان تێکرد. ئەها دوایەوە مایەوە خوێکەمان. خوێکەشی تێ ئەکەین. خوێی درشتیش خۆشە و خوێ زبرەکە. بزەبت ئینجا هەیە لە کاتی برژاندنەکەشا پێوەیەکات ئەها کە ئەی برژێنە دوسێ چڵ ڕۆزماریشی تێکەین تامی خۆشە زۆر زۆر خۆش دەرەچێت گۆڕانکاری بەسەر تامەکەیا هێنا. بزەبت. هەر ڕۆزماری یەک دنیا سوودی هەیە. سوودی هەیە یەک دنیا شتی تری پێ دروست ئەکرێت بزەبت. چای ڕۆزماری ئەوە ئێستا خاتوونەکان فەترێکە ڕۆزماری بەکارەهێنن بۆ قژیان. بزەبت بۆ قژیش زۆر باشە. ئەرێ وەڵا. ئێمەش حەوشەکەمان دەوڵەمەندە بە ڕۆزماری. ماشەڵا باخەکەتان زۆری تیا هەر لێرە لێم کردەوە من کە هاتم لەگەڵ خۆمە بەرهەمی ناوخۆی خۆمانە. بەرهەمی خۆتانە ئەرەوەڵا چونکە عادەتەن لە بازاڕ هی فرێش نییە چونکە زۆر نامێنێتەوانێت هەر وشکە کرێتەوانێ جا هەموو شتێکیش بە تازەیی خۆشترە بە تایبەت سەوزە بەڵێ حەیفە تاکو سەوزەکەی هەبێ و فرێشەکەی ئەرەوەڵا. ئەوە بەکار نەهێنێ. ئەرەوەڵا باخەکەتان خۆش بوو ماشەڵا باخێکی سەوزایی جوانمان زۆر هەیە تیایە. ئیشەڵا دواتر هەر ئاوا گەشتێ بکە بەناو باخەکەیا. ئیشەڵا دەستان خۆش بێ ئاخۆ. جا ڕۆژانی تر جریوەی چۆلەکەوە ئەمڕۆ نازانم بۆ بێدەنگن خاوەتە ئەمڕۆ ئاوا بایە دەستیان ئەوانیش پێکرد. ناوێرن بێن ماشەڵا. ڕاستەکەی هینی ڕەشەباکەیە. بزەبت وایە تۆزە چۆلەکە ترسنۆکە ئەها ئەترسێت ناسکە ئا زۆر زۆر. وایە ماشەڵا جا ئەو ڕەشەبایە وەڵا بنیام تا ناچار نەبێ نایەتە دەرەوە. ئەرەوەڵا ماشەڵا. ڕۆژین خان ماشەڵاو لێبێ ئەم با بڵێین بە سەلیقە بوونە لە خواردنە وای کردووە هەر وەکو سەرچاوەیەک بۆ بژێوی ژیانیش پێم وابێ سوودی لێ ببینی وایە پەیجێکی ئۆنلاینت هەیە بەڵێ خواردن بۆ دەرەوە ئامادەکەی باسێکی ئەم ئیش و کارانەشتمان پێ بڵێ بەڵێ تاکو تێکەڵی ئەکەین بە بەس وەڵا شتەکان. یەک تۆز زەیتیشمان بیر چوو ئەزیەت نەبێ زەیتی سەحەر تێدا خان کێشە نیە بە چاوان. بەڵێ وەڵایی من من تەبعەن کە هاوسەرگیریم کرد هیچ شتێکم نازانی ئیتر دەردی نەڵێ بە شەرتی هێلکەوڕۆن شوم کردووە. بەس پێم بڵێ چەنێکی بۆ زیاد ئەزیەت کەین. نەبێ تێکەیت ئێ زۆر باشە ئەمە نزیکەی دەستەکانت چوار خۆش پێنج بێ. کەوچەک بوو کەواتە. دەستت خۆش بێ تەواو زۆر باش. باشە کێشەی نییە تۆزە زەیتەکە. لەو کچانە بووی لە ماڵیت باوکا هیچت نەکردبوو. نەوەڵا. ئێ یەعنی دوایەوە؟ هیچ شتێک بەس ئیتر ئەگەر دایکم لە ماڵ نەبوایە بۆ براکانم خۆم تاقانە بووم بەس دوایی خوشکێکی ترم بۆ دروست بوو هەر ئیتر فەقیرە تەماتی سروکران پەتاتە ئیتر هێلکە ڕۆنیشمە زانی تەواو ئیتر لەوە زیاتر ئەی هیچی لەخوا ترم بەزیان نازانی وەڵا. ئیتر عادەتەن ها کە شووەکەی هەست بە مەسولیاتی زیاترەکەی تۆوانە و مناڵتە بێت و هاوسەر داوای خواردنێکەکە و مناڵ داوای خواردنێکەکە ئیتر هەر لە خۆتەوە ها ئیتر بێ خەریک بی وایە. ئیتر سوپاس بۆ خوا ئێستا. لە کێوە فێر بووی کەواتە زۆر کەس ئەڵێ ئەڵێ لەو کاتانە لە خەسوویەوە فێرە بێ. وەڵاهی من ڕاستیەکەی زیاتر دایکم هاوکارم ئەی بوو خوا لێو یەعنی نەسێنێ. ئەها ئیتر ئەو کات کە هاوسەرگیریم کردووە تەلەفون ئیتر ئەمە چی لێ بکەم ئەوە چی لێ بکەم و ئەوانە بەس سەی دەستی دایکیشمم کردبوو بۆ منە. تا برنجەکەو دروست کرد چەند جار تەلەفۆنت بۆ کرد؟ وەڵاهی ئیتر یەک جار. ڕاستە یەکەم جار کە برنجم دروست کرد هەستەکەم ها ببنەکەەوە سووتا ئەرواڵا ئیتر هەرو جارە بوو تا ئیتر دوای ئەوە زۆر بار ئیتر ئێستا سپاس بۆ خوا قوربانی زۆر سپاس دەکەم ئێستا ئیتر بە قسەی چواردەور و بۆ منە هاوسەرەکەم وەڵا لە پاش خواردنی خۆی تر هی کەسی ترم بەدڵ نییە ئینجا عادەتەن پیاو زۆر موشکیلە بۆ تامکردن و ها بۆ خواردن دروستکردن و ئەو شتانە ئیتر سوپاس بۆ خوا ئێستا زۆر بەشداری ئەو ڤیستیڤاڵانە ئەکەم و بە شێوەی delivery خواردن دروست دەکەم. کاتە page ت هەیە؟ بەڵێ بەڵێ. ناوی page ەکەتمان پێ بڵێ بۆ ئەوەی کە بینەرانمان بزانن خۆی وەڵا بەرنامەی page ێکی ڕۆژێک بچووکە ئەوەنە هەمیشە نابێت هەوڵی داشم ناوە ئیتر ئەها. زۆر کاتیشم نییە زۆر زۆر بەڕێوەی بەرم بەس تر تازەیە ئیشەڵا لە ماوەیەکی نزیکا گەورەتر یەکەم. دەی ئیشەڵا. ناوی ڕۆژە food ە. ڕۆژە food. بەڵێ. کاتە ئەمە پاڵپشتێکە بۆ ئەو خاتوونانەی کە ئەیانەوێت لەسەر پێی خۆیان بن، بەهرە و توانایان هەیە. بە شێوەی ئۆنڵاین کارەکەن ڕۆژە فود دەست خۆش بێ. خاتوونێکی بە سەلیقە خواردن دروستەکە زۆر سوپاس هاوکاری دەکەم. بن پاڵپشتی سەلامەت بی بکەن زۆر بۆی کە سوپاس. ئیشەڵڵا بتوانێ بەردەوام بێ زۆر سوپاس. ئێستا ئەمە تاکو ئەوە تاو. تۆزێک تامەکە هەڵەمژێت وەری ئەگرێ زەڵاتەکە دروست بکرێ. زەڵاتەیەکی خۆش بەڵێ دروست دەکەین. ئێستا ئەمە فاڵکۆنەین بە سەریا. باش تۆ ئەوە بە بە من من ئەمەت بۆ ئەکەم جەنابت پێمان بڵێ زەڵاتەکە ئەم زەڵاتەیە بە تەماتە و لیمۆ و مەعدەنوس و پیازە؟ کەرەوز کەرەوز پیاز لیمۆ عەفوو کەرەوسە وایە با من سەلەفۆنەکە بم بەسەر ئەمەیە لە کوێ دامان نا سەلەفۆنەکە ئەو ئاوەتانێ. بەس یەک لیمۆش با بکەم بەسەریا ئاوەکەی. گیان تۆزێ ئەها لیمۆشی ئەوێ. بەڵێ بەڵێ. ڕاستەکەی و لیمۆیە زۆر گرنگە. بەڵێ وەڵایی زۆر کەسێ تێی ناکا ئەڵێ یانی ها دای ئەڕزێنێ بەس تر لیمۆی فرێش ناسکی خۆشە ئەکاتەوە. بەڵێ بەڵێ لیمۆی فرێش زۆر خۆشە هەیە بۆ من ئاوەکەی تێکا هی بازاڕە ها ئەوانە ئەوە هەر بزەبت باش ئەوانە نییە خوازانە بە چی دەرمانی دروستە بەڵێ حافیزەی تیایە و یان هەر ئاوی لیمۆشی تیا بەکار ناهێنرێتەوە. بەڵێ ئیتر لیمۆی فرێش خۆشترە تۆزێ بێگومان. ناسکیەکاتەوانێ و تۆزێ مزرتریەکە. ئەی دەستەکانە خۆش بێ تێکەڵی کەن دەستی خۆش بێ وەڵای تر بخۆ ئەچێتە خوارەوە بەس ئەگەر باشە حەزیشەکەی دەست ئەومە خۆش خەمی بێ. ئەو پێڵاوانەمە هەندێک کەس مادام باسی لیمۆکەت کرد و ئەوەی کە ناسکی ئەکاتەوە ڕۆژین خان من بیستوومە کیوی تێ ئەکەن بەڵێ. ئاناناسی تێ ئەکەن بە تایبەت کیویەکە ئەڵێن ئەو گۆشتە وەها ناسکەکاتەوە بەڵێ. تامی زۆر ئەگۆڕێ. وەڵایی من عادەتەن کێوی پیاز و تەماتە بۆ گۆشتی حەیوان بەکارئەهێنم چونکە عادەتەن گۆشتی حەیوان تۆزێ جیڕترە بەس کێوی چونکە تیژە تەماتەش هەر تیژە تۆزێک کە تی ئەکەی تر زۆر ناسکیەکاتەوانێ بەس مریشک خۆی عادەتەن تۆزێ ناسکە زووتر پێویستی بۆ کیویە نییە بالضبط کاتە و بیستنەی من بۆ گۆشتی سوورە باشە ئێستا با تا تۆ جام سەلەفۆنە ناخۆشیەکی هەیە هەمووی پێوەی وەڵا ئەنووسێ حەزەکەی بۆ وەڵاهی ناوی ئەگەر بەمن یارمەتیم بەی هاتم بە حساب سەرچاو بە تەنیا بەس تۆزە بەخوا کە دەستکێشت لە دەسا بوو تۆزە ئەها ئەم وایە ئیشانە ناڕەحەتە. قورسە ئافەرین لەگەر کە تۆ ئەولای بگری. بەسەرچاو ئەمە لەبەر ئەوەیە کە هیچی تێنەچێ لەبەر چیە سەری ئەگری؟ وەڵا ئیتر بۆی هەوای بۆ نەچێ ئەها عادەتەن بە هەوا ئەڕوا بۆ منە بۆنەکەی ئەها تامەکەی ئیتر لەبەر تەپ و تۆزێک بۆ منە شتێکیش هەر عادەتەن ئەمە پاک و خاوێنترە. وایە وایە قسەکەو تەواوە بە تایبەت ئا ئێستا کە هەوا گەرمە ئەگە بشیکەنە سەلاجەوە باشترە ئێمە شوێنەکەمان فێنکە. ئەرەوەڵا فێنک بەڵام و خۆشە بیکەنە ماشاءاللە سەلاجەوە بای. بۆ ئەوەی کە تێکیش نەچێ. دەست خۆش بێ یاخوا. ئیتر دواتر؟ بۆ مریشکی برژاویش عادەتەن زەڵاتەی ورد خۆش نییە و زەڵاتەی گەورە برشت خۆشترە. خۆشە. ئینجا بۆ زەڵاتەکەشی تەماتە و لیمۆ پیاز و کەرەوز بەکارئەهێنی باشە. ئینجا زەڵاتەی برژاو عادەتەن خەیار و بۆ نمونە کاهو ئەم شتانەی لەگەڵا ناخورێ بۆن سادەیە ئا زۆر ناخۆشە وایە. یەعنی کەسی وایە تام وەڵا ساردە ئەڵێ لەگەڵ برژاوە حەیفە هەر زەڵاتە بەس ئا ئەو پیازەی بۆ دابنێ بالضبط. بیبەریش هەرچەند تەماتەش ئەبێ هەبێ ئیتر بەڵێ. باقیەکەی ئەگەر نەشبوو زۆر لەوانەیە ئێستا گۆڕانکاریەک دروست ئەرەوەڵا نەکا. ئینجا عادەتەن لەگەڵ برژاویشا تەماتەی برژاو بۆ منا پیازی برژاو ئەوانەش خۆشە بیبەری تون یانی هایکەن بە شیشەوە لەگەڵیا ئەوانەش خۆشە تر ئیشەڵا ئێستا زەڵاتەیەکی خۆشیش ئەکەین دەستەکانت خۆش بێ ئینجا ئەوانە. مریشک کە بۆم نە لێی ئەنێی یان خۆشێکی هەر شتێک ئەگەر بتەوێ هەر هیچ بۆن ساردەکەی نەیە ئەوە جگەرەکەی قەت نابێت تێکەڵ کەیت. هەر وایە دەستوری یەکسەر تام خۆشکردنی سارد شتەکە دەیە. جیاوازە جگەر جگەر بەڵێ. پێویستی بە خۆشکردن نییە. نەوەڵا ئەو خۆشکردنی نا بەس حەیفە. بۆ لێنان یانی ها عادەتەن کە لە ماڵەوە مریشک ئەها. لێ ئەنێیت کە جگەرەکەی تیا بوو تام سارد دەیات یاخود بەشێکی تری هەیە پشتەکەی ئەوەش شتێکی تیا وەکو جگەر وایە کە ئەوەش ئەها هەنێ کەس سێ کەرتی ئەکا بۆ منە پشتەکە کە ئەو ئاوا کەرت کرد ئەویش هەر تام ساردە. نەبێ سیەکەیەتی. نا سیەکەی نا نازانم شتێکی ترە بەخوا لە ناوەکەیە ئەویش کە ئاوا کەرت بوو ئەویش تام ساردە ئینجا چەقۆکەی با بەر نەکەوێ. بزەبت ئەرەوەڵا باشە. شتێکی تریش کە بۆ منە مریشک لێ لێ ئەندرێ یانی بۆ لێنان عادەتەن قەت ئاوی ساردی تێ نەکەی. بۆ ئەوەی یانی کە هەر خۆی نامانە سەر ئاگرەکە بزەبت ئینجا ئاوی گەرم. بەڵێ بەس کە ئاوی ساردە تێکەیتە دوایی کە کوڵا مریشکەکە تام ساردات بەس ئاوی گەرم وانیە ئینجا عادەتەن مریشکیش کە لێی ئەنێی تا هەڵی کزێنی خۆشترە ئێستا من بۆم نە بەخوا بینیومە ها هەر مریشکەکان کرێتە سەری پڕیان کرد لە ئاو عادەتەن هەندێک ژن هەیە واڵە تابا بخۆی بکوڵێ بەس خۆش نییە یعنی دوایی تامی بکەیتەوە بالضبط اینجا ئاوی تێکەی کە ڕەنگی ئاڵتونی بوو ئیتر مریشک زۆر خۆش دەرەچێ دوایی. باش جا ماڵی ئێمەش هەر یەکەوە ئیتر ها تۆزێک ئەزموونمان هەیە بەیانیتان سەرکەوەرە باش. بەیانی بەخێر باش بێی. بەخێر بێیت باشن ئێوە بەخێر چۆنن؟ ئەی بێیت بەخێر باشی بێی بەخێر زۆر باشی زۆر بێی خاتوو سپاس بەخێر بێی زۆر خاتوو سپاس ڕۆژین دەکەم چاوەڕێمان سپاس سەلامەت بۆ ئەکەین زۆر سپاس ئامادەبوونت دەکەم مەمنون ئێوە هەر گوێم لێ خۆشحاڵ دەگرت و بووم باسی خواردن و مریشک و سنگ و بووە کردین زۆر سپاس ئەمڕۆ دەکەم بە شێوازێکی برژانن بۆمان ئەکەی بەڵێ بەڵێ ئیشەڵا سەرکۆش دەستی سەحەر تۆ برژانی چۆنیت؟ باشی هەیە ئا پیاو من وایە من لەبەر دەستیا زۆر باشم یەخوا باش بەڵام بیت تاکو ئێستا قەت وەکو خۆم سەربەخۆیشم نەکردووە. یەخوا باش بیت خۆشەویستان سڵاوتان لێبێ بەیانیتان باش من ئێستا لەگەڵ هاوکارم سەحەر و خاتوو ڕۆژین ئەمڕۆ بتوانین وەکو ڕۆژی هەینی هەم خوانێکی خۆشتان پێشکەش بکەین هەم بتوانین درێژەش بە پرۆگرامەکە بابین هیوای تەندروستێکی باش بۆ ئێوەش بۆ منیش منیش لە بیر مەکە بۆ سەحەریش و دڵخۆشین کە ئاوا باش بیتەتەوە با لەم گلەیی پەتایە. بکەم سێ ڕۆژ لە ماڵەوە بووم هەواڵێکی نەپرسیوم. بەڵام لێرە ئێمە بەرنامەمانە کرد بەمانوت سەحەر لە کوێیە ئەو لێرە ئا نییە لە پێوەی بیرمە دیارە تۆزێکیش ترسای لەگەڵ من بەرنامە بکەیەوە ڕۆژە. واشمان نەوت هیوای تەندروستیەکی باش بژیت. و من هەر یەکەم ڕۆژ پێم وتی وتم ئەم پەتایانە پێویستی بە هیچ شتێک نییە بەس پێویستی بەس بە بە پشوو پشوودانە وایە. و دوورکەویتەوە لە هەموو بەکارهێنانی دەرمان و ئەمانە چکە وەڵای دەرمانەکە دەرمان کاتیە ناچاری سەرکۆ ئا ئەم ئەگەر زۆر زۆر ئازارت پەتایە هەبێت تۆزێ قورسە باشە. یەک تۆز یەعنی وات لێکا بێتاقەتت ئەکا ئەگەر دەرمان پزیشک بە باشی زانی بۆتانی نوسی من یەکەم جار بە قسەکەی تۆ خۆم دوور ڕاگرت و ئانتیبایۆتیک و ئەمانەم بەکار هێنا دیم خەریکە هەتاکو دێ قورستری ئەکا لێم ناچار دەرمانەکانم بەکار هێنا. ئێ هیوای تەندروستیەکی باش بەڵام قوربانت هەتا سپاست بتوانی دەکەم. بەکاری نەهێنی باشترە و لە لەسەر ئا خۆمانەوە ئەوە لەسەر هەر ئەوەی زۆر ئا گرنگە. ئەوەی کە تۆش باست کرد زۆر جار پزیشکە بەڕێزەکان بێ ماڵێن زۆرینەمان هەر بەیانی هەڵەسین تۆزێ شەو هەوای سارد لێیاین و خەوتوین و یەکسەرم گیراوە و یان حەپێکی پاراستوە بەخوا ئەوە هیچ باش نییە نە بەخوا. چونکە بۆ خو جەستەت وا لێکەی کە بەرگریەکەی زۆر زۆر لاواز بێ بۆیە ئەڵێ هەمیشە گەر هەڵامەتێکیشت گرت با تاکو سوڕەکەی بتوانین خۆی لەگەڵی تەواو کە بڕۆی. ئا با سوڕەکەی خۆی وایە. تەواو کە جەستەت بەرگری باشتر وەرەگرێ. وایە جا سەرکۆ تا تۆ لێرە نەبووی خاتوو باشە. ڕۆژینمان لەگەڵ بوو یەخوا و دەستانەی خۆش بێ قوربانی زۆر سپاس دەکەم. مریشکەکەی بۆ خۆشکردنی سنگی مریشکی منیش زۆر باشم لە هەڵبژاردبوو برژاندنا خاتوو ئەدی ڕۆژین. یاڵڵا ئەوە لەش ساغ شیشەکان بن. باشە ئا بەس بەڵێ پیاو بەس پیاو زۆر ئا باشە ئەم بۆ یەک دانە برژاندن. دەستکێشە ئەبێ بیکەیتە ئەو دەستت وا پلەکان ئەگری بەدەستەوە باشە جنکەکان ئێ دە ئەگەر دەستکێشی کەمان نییە؟ وەڵاهی هاوڕێیان پێم وابێ تەواو ببوو ئەگەر هێنایشیان بەڵام ئەگەر هێناتان عەزێت کێشن دەسە ئەی دانێکمان بۆ ئاگرەکەمان بهێنن نەکردۆتەوە خۆ. بەڕاست؟ ئێستۆ با من نیکەم سەحەر پێش ئەوەی دەستکێشەکە بکەمە دەستم با با کاک ئەی ئاگر سەرکۆ کەنەوە. خەریکی ئاگرەکە بێت ئا چونکە با من خەریکیەوە بم. پیاو باش. پیاو لە گەشت و سەیرانە بەس ئیشی ئاگر کردنەوەیە. ڕێک. ئیشی ئاگر کردنەوە و وەڵا سەرکۆ وەرە هاوڕێیان دوای بۆمان ئەکەنەوە وەرە. باش با کەواتە با من شیشەکە لێ جلەکانیشی پیس نەبێت بەخوا خۆی هەرچەند خۆی ئەڵێ ئاگر قۆڵی لێ کردنەوەکە زۆر هەڵماڵیە خۆشە ئەوە. مەجالی قۆڵ هەڵماڵی نەهەیە؟ ئەی قۆڵەکانی بۆ نا کەس جلی هەیە؟ کوردی زۆر باشە. ئەی ئافەرینە لێ بێ کورچ و کۆڵە سەرکۆ لە ئیشە نە ئێسا هینی ئەکەین بێگومان ئەی برژێنن هەر عەزیەتت ئەیەین. توە تەکنەلۆژیا باڵی کێشاوە مناڵەکانمان نانی باشیش ناخۆن ماشەڵا ئەم هەموو خواردنە خۆشە هەیە کە لە ماڵەوە ئامادەکرێ یان بچینە دەرەوە ئامادەی کەین ئەمڕۆ ئێمە خاتوو ڕۆژین سنگی بۆ ئامادە کردوین و چەند شیشێکیشی بۆ لیاوین ئەمانە بێگومان هەمومان کاڕینە دەرەوە سنگ یاخود باڵ یاخود ڕان ئێستا ڕانیش خەڵک حەزی لێتی بەڵام ڕانەکە زۆر کەس ئەیە نازانێت چۆن ئێسقانەکەی دەرێنێ و شیکات و کوتیکە کێژە بێت تۆزێت دەستێکی باش دەبێت زیاتر باڵ و سنگ زۆر زۆر بەکارێت بەس ڕانوشتیش هەر خۆشە زۆر باشە منیسم پرسیارێکە لێ بکەم خات ڕۆژی تۆک و خانمێکە لە بواری خۆراک و خۆراک ئامادەکردن ئێستا زۆرمان لە ماڵی خۆمان یان بچینە دەرەوە بۆ باخێ بۆ شوێنێ ئاوا برنیشک ئاماداکەین ئەمە پێویستە ئەم خۆشکردنە یەکسەر بخورێ دوای ئەوە یاخود چەند ڕۆژێ بمێنێتەوە خراپ نابێت؟ وەڵایی عادەتەن یەکسەر کە بەکار بێتەوانێ بخورێتەوانێ هیچ تام ناگرێ تامێک ناگرێت چونکە چۆ چەند کەرەستەیەکت تێکەڵاو کردووە تا یەک دوو سەعاتێک بۆ منە تا چوار سەعاتیش تا زیاتر بمێنێتەوە زیاتر تامەگرێ خۆشە بەس هەندێ موات هەیە نابێ بەکار بێنرێ لەنایە بۆ منە لیمەندۆزیە یاخود ئاوی لیمۆیە یان شتێک ئەوانە کە خراپیەکە دای ئەڕزێنێ یانی زۆری نەبێ خۆی عادەتەن مریشک ناسکە ئیتر چەند سەعاتێک بمێنێتەوە لە سەلاجە خۆشترە تامەگرێ. یاخوا دەستت خۆش بێ زۆر سپاست بێگومان دەکەم. دواتریش زەڵاتە و شتیشی بۆ ئامادەکەیت. شتی خۆشت پێشکەش کردین با شتی خۆشت پێشکەش خاتوو ڕۆژین دەستی خۆش بێت لێوە خواردنمان بۆ ئامادەکە با بچینە لای خاتوو ڕۆژین لەگەڵمان لەگەڵ برژاو چۆنی جارێ باست کرد وتت لە خواردنی پێما بە برنج و گۆشت و شتە باش بووی وایە وەڵا لە هەموو خواردنەکانا باشم حەزم لێیە ئەگەر هەبێ خۆشە بۆ خواردنەکەی مەبەستم ئامادەکردنەکەیەتی ڕۆژان خان ماندوو نەبی لە سڵاو لێ بێ جارێکی تر ئەرەوەڵا دەستت خۆش بێ منیش حەزەکەی با ئێمەش ئەمە بکەین ئەم زەڵاتەیە بکەینەوە نانی گەرم بێت و بە برژاوی گەرمەوە سەحەر خان وەڵا یەک نان تا بۆ سەر ئەوە بۆ یەکەی تێکەی دەست خۆش بێ بیهێنم ئامادەیە؟ ئەرەوەڵا عەزێت بکێشی. فەرموو. تۆزێ ئاگرەکە بە قوەت بوو. بەخوا هەمیسان ڕۆژان خان ئەو پێڵاوانەی تەلەکە من برژاو کە دەرەکێشێ. کەرەوزە بۆنەکەی یێت لە خۆ چێژێکی تایبەتی هەبێت. چاوت تەرخونیش ئاوی تێ بەسەر زەڵاتەش بەڵێ بەڵێ بالضبط تۆزێ جگە ئەگەر لە لەسەر دەرەوەی خۆتر بێ هەموو تۆزێک خۆشترە. کۆمەڵێک لەو سەر بە سروشتن کێشەیان نییە. ئاه. کاک هەرکان بێ تاقی بکەوە بزانە ئەم دەستوری وەڵا خۆش ماشەڵا زۆر کردنی زۆر مریشکە تایبەت دیارە. ئیشەڵا هیوادارم بە چۆنە؟ دڵتان بێ. بە ڕەنگ و ڕوو کە زۆر بە تام دیارە. وەڵایی ئەمان با جا هەندێک کەسیش ئەمان حەزەکات کێشە یەک نیە. تۆز. کاکە سەحەر کان بینیتە شیشە ئێرەوە هەڵگرە. بە سپاس. نانت با نانێک بێنە. وەڵا وەکو بابۆڵەش بابۆڵەیەکەی پێی پلەی خۆی ئاوەتا بۆسە جا ئەو نانە ئەها کەی کێتە ژێر برژاوەکەوە زۆر بە تایبەت بە تایبەت نانی کەباب بیکە ناوی ڵای کێشە تۆ حەزت لێ بە بابۆڵەی بیخۆی؟ کەی ئاخر ئەمە بە بابۆڵەی بەس مەبەستم ئێستا کەسی بەس وای خۆشیشە ها جاری کەباب وایە بە بە بابۆڵە پەلەی کرێ زۆر یان لە خۆشە سەیران یان لە تۆ شوێنێکێ بە باڵ بە کەبابە بە بابۆڵە ئەی خواردووە؟ تەمام بەتامە ئادی دەست خۆش. تاقیکەوە بزانە چۆنە با منیش بێ بینەرانمان ناخۆش بێ بینەرانمان ناخۆش تاقیکەینەوە فەرموو کاک ئەرکان بزانە چۆنە. یاخوا دەستت خۆش بێ گەرمە. خاتوو ڕۆژین. خوا عافیەتان بێ تەماتەشم بۆ برژاندبوو چونکە عادەتەن تۆزێ برژاو فەرموو. لەگەڵ ئەرەوەڵا دەستت تەماتەی خۆش بێت. برژاویشا هەر خۆشە. ئەرەوەڵا خۆشە. بەتایبەتە بەڕاستی هەر زۆر زۆر بەتایبەتە. عافیەتان بێ. دەستت خۆش بەس بێت. لیکەنەوە بۆتان یان. نا خۆمان سە لێکەن تۆ خۆمان عەزیەت لێکەینەوە. نەکێشە بەس پێمان بڵێ یەکەم شت خۆت بیخۆ خۆشە تامێکی کەم تامی ناکەی نا؟ با خۆشێ بێ لەگەڵمانا نا بیخۆ. مەبەستم کاتی ئامادەکردنی خواردن تۆ تامی وەڵا ناکەی من قەت؟ قەت تێستی خواردن ناکەم هەر ئیتر خواوەکی دروستێکەم و سوپاس بۆ خوا خۆشیش دەرەچێ. دەستت خۆش بێ. زۆر سوپاس. من حەزم لێ بە پاروو تۆ بە ڕووتی زۆر زۆر تایبەتە بەڕاست من زۆر جار ئەیکڕم یانی بۆ نە بە خۆشە کراوی کڕم خۆشمان ئەیکڕین بەس بەڵام ئەمەش یەکێکە لەو خواردنانەی کە زۆر زۆر تامەکەی تایبەتە پێم وابێ سیریش تێ نەکردەوە نەوەڵا من بەرەوەڵا زۆر حەزم لێ سیری تێ نەکرد وەڵایی من خۆم تێکەم دوو سێ دانەک بەس لێ نەبوو پشتەکە کە ببێ بە جەماعی زۆر کەس ئەڵێ زۆر کەس نایخوا بالضبط بالضبط ئەمە بەبێ سیریش ئەو تامە خۆشەیە تەمام ئەمە سیری زۆر تێکرد زیاتر خۆشە بێت ڕۆژان خان با پێت بڵێم چی ڕۆژین. تێکرد ڕۆژین خان بمبورە نا ئاسایە ئەوە هیچ خوێکە ڕۆزماری بوو بەهاراتی مریشک بوو بەڵێ بیبەرە سوورەکە بوو کەچەپ ڕوو بە کەچەپ هەنار و ڕوو بە هەنار بوو ئاوی لیمۆشم پێوە کردووە ئاوی تۆزێک لیمۆ بوو ڕۆن بوو تاو ئینجا ماوەیەکیش ماستیش. ئەبێت لەسەری ماستیش بۆسی تێکردووە. هەتاوەکو تۆزێ تامەکە وەرەگرێ سەعات خۆشە بێت سەعات ئا ئەوە نەیەوێت بۆی ئیتر حەسە بۆم نا هەیە حەزەکا ترشتر بێ توونتر بێ. باست کرد وتی من کە ئەوە حازریەکەم چەقۆش تۆزی لێ بۆی تۆزێ شی بێتەوە یاخود چی لێ بێت. بەڵێ بۆ شوێنەکانی تری مریشک عادەتەن کە چەقۆ باڵەکەیەتی لێیە یان بەڵێ ڕانەکەیەتی. ئا بۆ منە دوو سێ خەتی تێ بکەیت ئاوا ئیتر تامەکە زیاتر ئەچێتە ناوە و ئەو خۆشتر دەرەچێت. بەخوا ئەمە نەخۆش کردی بە پاروو. ئەوە من ئەی خۆم بۆ ئێوەی وەستاوم فێر بەکەم سەیری دە دەبی فەرموون. زۆر ناخۆشە کاک ئەرکان ڕۆژان خان ئەچیتە شوێنێک ئەها کە تۆ بۆ نمونە خاوەن ماڵەکە پێی خۆشە تۆ ئاوا بە تام و لامەوە ئەیخۆی بەڵام تۆش ئەها هەر لە خۆیەوە مورتاح نی تەبعەن کە چاو لەسەر هەموومان سەیری بەڵام هی ئەوە بوو کە زۆر بە تام و لام پارووەکەت کرد یاخوا زۆر خۆش ڕواکە دەستت ماشی خۆش بێ. گیانە بە عافێتان بێ یاخوا. دەستەکانی خۆش بێ دەست خۆش عافێتان بێ. ئەمە وتت کە نەک بۆ سنگ بۆ باڵ و ئەمانەشە بێ بەڵام بۆ سنگ خۆشترە. بالضبط ئیتر هەیە بۆم نەمانوزی شتێکە ئیتر حەسەب ڕەغبەت داو دەرمانیش زۆر بۆی هەیە یەعنی ڕاستی ئیتر هەر شوێنە و داو دەرمانی خۆی بە نەوعێک تێکەڵەکات ئەها هەر عەتارە و. چەند دانەیەکی تێکەڵەکا داو دەرمانیش زۆر بۆی هەیە. چی و چی تیایە هەرچەندە وتی بچن لە عەتاریەکان داوای بکەن بە ئامادەی هەنە بەخوا بۆنم کە بۆنم زۆر باش چەنە نییە. خۆش زۆر منیش جار زۆر. چەنە خواردنەکە خۆشەکا ئەمەنەش یانی تام و بۆنەکەشی گرنگە بالضبط جا ئێستا ئێستا هەمووشی خوی یاوەتە ئەوەی کە بالضبط. مریشک و سنگ و ڕان و باڵ و ئەوانە زیاتر بکڕن بیبەن لەگە خۆیان وا. تۆزێ لە گۆشت دوور کەوتوینەتەوە بەڵێ وەڵای هەم تر ئەم تۆزێ باش نییە باشترە. خۆی خۆشە بەس تۆزێ باش نییە. وایە. جا دوا و دەرمانیش من خۆم ڕاستی زۆر کات فەل بەکارەیەنم عادەتەن فەل خۆشترە چونکە خۆیان چەند دانەیەک تێکەڵەکەن ئیتر بۆن و تامی زۆر خۆشە ئینجا ماشەڵا سلێمانی عەتاری باشی تیایە. بەخوا جادەی مۆلەی دوو دوکانی لێیە کە ئەچیت یانی پێی ئەڵێی دەرمانی ئەڵێ دەرمانی چی ئەڵێ بۆ مریشک تکتێ هەمووی تێکا جا خۆشی تۆزێ بەمەیەتی تۆزێ بە کراسەکەیەتی دەست و پلی هەمووی زەرد بووە زۆر بە چێژەوە تایبەتمەندیانەی دەرمان هەیە. زۆر ئەو بۆ دوکانانە خواردن لای دەوری هەیە. عەسرەوە خۆشە کە ئەڕۆی یەکسەر برسیت ئەبێ ئەوە بۆ نانەیە بەسەرتا. کاک ئەرکان تۆ بە چۆن مریشک ئامادە ئەکەی بۆ نمونە خۆشی ئەکەی تۆ یان هەر ئەیکەی بە شیشەکەوە؟ وەڵا خۆشی ئەکەین چۆن بە چی ئەگەر ئەوەنە خۆشی پێ ئەکەی تۆ بۆ ناخورێ نمونە؟ بە تەماتە لیمۆ و پیاز زەیتی زەیتون و ئەگەر تۆزێک ماسیشی بەسەرا بکەین سیریشی پیاکەین ئیترە یەڵینەوە تا 20 ساعت 24 ساعتێک بەجێ یەڵین تر تامەکە وەرەگرێ بەدڵی تا تامەکە وەرەگرێت. ئەی وەڵا کاتە ئیشەڵا وەی تۆش تاقی بکەینەوە قسمەت بێ ڕۆژێک یان لە بەرنامە عەزێتت ئەیەن ناڵێن دەعوەتمان کە چۆن بەخوا سەرکەوە بەم ڕۆژگارە دەعوەتمان دەکا هیچمان ناکا ئیشەڵا چەند دەعوەتێکە بەس بەوانە ئەوە جۆرێکی کەی هەیە نازانم بەس بە ماست تەخمیرەکرێ وابزانم بەس سپیە جۆرەکەی. بالضبط ڕاستە هەیە یانی ئاوا سوور نیە دۆشاو و کەچەپ و شتی تێناکا هەر بە زەردی ها ئەوەش هەیە یانی ماست و ئیتر داو دەرمان و بەم ناهێ تۆز زەردەچەوە یان من ئەوەشم خواردووە چێژێکی زۆر زەعتەریشی خۆشی تێ هەیە ئەکرێ تامێکی خۆشی بەڵێ هەیە بەڵێ زەعفەران یان ها ئەوە زەعتەریشی تێ ئەکرێ ئیتر بە زۆر شێوەش هەیە. ئەی دەستەکانت خۆش بێت زۆر زۆر دەستت زۆر خۆش سوپاست بێت ئەکەین. عافیەتان بێ زۆر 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 سوپاس سوپاس بۆ ئەمڕۆ کە خۆشحاڵ ئەم بووم. خوانە خۆشەت بۆ ئێمە ئامادە کرد زۆر و سوپاست دەکەم ئەمڕۆش مەمنون. هیوادارین کە بینەرەکانمان جارێکی تر بێ ئێوە ناخۆش ئێوەش کە چوونە هەم سەیرانگاکان هەن ماڵەکەی خۆتانە یاخود دەچنە باخێک هەمووتان بەیەکەوە کۆبنەوە بتوانن ئاوا خواردنێکی خۆش دروست کەن و چێژی لێ ببینن.